زۆر چاکە پێشەوەی بێمە سەر ڕۆماتیزم هەوکردنی ڕۆماتیزمی جومگەیی نەخۆشی ڕۆماتیزم خۆی چییە؟ بۆ ئایا ئەکرێت نەخۆشی ڕۆماتیزم جگە لە جومگە تووشی ئەندامەکانی تری جەستەش ببێت؟ هەوکردنی جومگەی ڕۆماتیزم نەخۆشی بەرگری خۆکارە کە ئەبێتە هۆی هەوکردنی جومگەکان، تێیدا سیستمی بەرگری لەش تێک ئەچێت هێرش ئەکاتە سەر خانە ساغەکانی لەش. بەڵێ یعنی بێگومان بۆ پرسیاری دووەمت کەوا وتت سیستمی تر ئەگرێتەوە بەڵێ بەشەکانی تری جستەش ئەگرێتەوە وەک سییەکان، دڵ، بۆریەکانی خوێن، پێست، چاو ئەوانە هەمووی ئەگرێتەوە. باشە ئەگەر کەسێک نەخۆشی هەوکردنی جومگەی ڕۆماتیزمی هەبێت ئەکرێت تووشی نەخۆشیەکانی تری ڕۆماتیزم ببێ؟ یعنی قزل جۆرەکانی کە بەڵە بەڵە تەسیر لەسەری دروستەکات؟ بەڵێ ئەکرێت ئەکرێ یعنی ئەگەر نەخۆشەکە مەثلەن هەوکردنی جومگەی ڕۆماتیزمی هەبێت جۆرێک هەیە یعنی ئەکرێت تووشی نەخۆشی کەش بێ مەثلەن گورگە سوورە لەو حالەتە ناوەکەشی ئەگۆڕێت ئەبێتە ڕووپەس ئێمە یعنی ئەو کاتە ئەبێتە نەخۆشی هەوکردنی جومگەی ڕۆماتیزم لەگەڵیشی گورگە سوورەش لەگەڵی ڕوئەدا بەڵام ئەو حالەتانە هەیە بەس دەگمەنە یانی ئەکرێت دوو جۆری ڕۆماتیزم لە هەمان نەخۆش هەبێ بەڵێ ئەکرێت. زۆر چاکە کام لەم نەخۆشیانە لە سەوەفان و هەوکردنی جومگەی ڕۆماتیزمی زیاتر لە بەساڵاچواندا باوە و کامیشیان ئەکرێت لە هەر تەمەنێکی ترا ڕوو بەڵێ سەوەفان زیاتر بەساڵاچوانە خۆشی هەس هەروای پێ ئەلێن نەخۆشی تەمەنە لەگەڵ تەمەنە چکمە ڕۆ ئەدا ئەو شتە بەڵام نەخۆشی هەوکردنی ڕۆماتیزم ئەوە لە هەموو ئەکرێ لە هەموو تەمەنێ بیدینین ڕووبدات، ڕاستە زۆر جار لە تەمەنی گەورە ئەبێت بەڵام لە هەر تەمەنێ بێ ئەتوانی بیدینی لە نەخۆشەکە. زۆر چاکە دکتۆرە هەموو جومگەکانی جەستە معەڕەزن بۆی تووشی هەردوو جۆری نەخۆشیەکە ببن یان نەخێر لە جومگە بچووکەکان و لە جومگە گەورەکانا جیاوازی هەیە؟ ئەها خۆی لەسەوە فان عادەتەن ئەو جومگانە ئەگرێ کە قورسایی لەش ئەگرنە بەر خۆیان وەک ئەژنۆ جومگەی حەوز بەڵام جومگەکان کەش ئەگرێتەوە وەک جومگە بچکەکانی دەست ئەگرێتەوە لەوانەیە هەنێ جار شان بگرێتەوە لە نەخۆشە ڕۆماتیزمەکان زۆر جار جومگە بچکەکانی دەست ئەگرێتەوە لە سەرەتا دوای جومگە بچکەکانی پێ ئەگرێتەوە دوای جومگە گەورەکان ئەگرێتەوە لە حاڵەتی زۆر دەگمەن لەوانەیە شان بگرێتەوە مل بگرێتەوە لەگەڵیشی شەوێلاکیش بگرێتەوە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.